سلام خوای گەورەتان لەبێ بەڕێزان لە فێرکاری دووەم ئینشاءاڵڵا پێتان گەیشتمەوە بۆ باسکردنی هەندێکی تر لە ئیکوێشنەکانی با بڵێن فەنکشنەکانی ئەکسل. لە ڤیدیۆی ئەمجارە ئینشاءاڵڵا باسی چوار فەنکشنەکەین بە کورتی، ئەوانش ماکس و مین مینیمم و ئەڤەرێج و سەمەیشن. ئینشاءاڵڵا ئێستاکانە ئەو داتایی لەبەر دەسمانە ئێمە ئیشی لەسەرەکەین، یعنی تۆش بە پێی پێداویستی خۆت هەر داتایەکت لەبەردەسا بوو یان بە پێی پێداویستی خۆت ئیشت بە کام فەنکشن بۆ توانی ئیشی لەسەر بکەی، ئێمە بەس پێرکاریەکەی بە کورتی دائەنێین. وەکو ئەلێرانە ئەبینی نەستاکانە ئێمە دە قوتابیمان هەیە یان دە شتمان هەیە لە بەرامبەردا هەر دەرسێک، با بڵێن هەر قوتابیەک چەند دەرسێکی بۆ دانراوە لەو دەرسانە دەرزێ هەیە. با بڵێن نەستاکانە بۆ نقطتابی یەکەم لە دەرسی ئەی 56 هەیە، لە دەرسی B8 64 و 70 بوونەوە تا ئاگاتە کۆتایی. ئەگەر هاتو ئێمە ئێستاکانە بمانەوێتن هەرێکێک لەو فەنکشنانە با بڵێن تەطبیق بکەین لەسەر ئەوانە چۆن ئەیکەین، یەک بەیەک باسیانەکەین. ئێستاکانە بۆ قوتابیەکان ئەگەر بمانەوێتن با بڵێن هەر بابەتێک چەند دەرەجاتێکمان هەیە لە هەر بابەتێک دەرەجەیەک، ئەگەر مانوێ ئەڤەرێجی دەرکەین، بە کوردی پێی ئەڵێن تێکڕای نمرەکان بۆ هەر قوتابیەک بوون ئەوانەی لە سەف شەش دەر ئەچن یان لە کولیە دەر ئەچن، ئەگەر بیانەوێ بزانن مەعدەلی خۆیان چەندە، دەرەجەکانیان هەبێ ئەتوان مەعدەلیان دەربکەن بە ئاسانی بەبێ بەکارهێنانی حاسیبە. ئەویش بەو شێوەیە با بڵێن ئێستا لەسەرەوە نووسین ئەڤەرێج. وەکو وتمان لەسەرەتادا ئەگەر مانوێ هەر کردارێکی حسابی لە ئەکسل بۆمان بکاتن، ئەبێ پێویستە نیشانەی یەکسانە دابنین بۆ ئەوەی ئەو عملی حسابیمان بۆ ئەنجام بدا. ئێستا ئەنووسین یەکسانە ئەڤەرێج بۆ شێوەیە بینووسە، ئەبینی چەند شتێک دێتە پێشت. ئێستا ئێمە لێرانە ئیشمان بە ئەڤەرێجە، ئەڤەرێج دەبڵ کلیکی لەسەرەکەین، یان ئەگەر هاتوویستمان هەر لەسەر ئەوە تابدا ئەگرین ئەوە ئەڤەرێجەکەمان بۆ دێنێ. ئێستا ئەڵێ ئەڤەرێجی نەمبەری 1 2 3 4 تر هەتا کۆتایی. ئێستا من ئەوە نەمبەر یەکە فاریزە، ئەڵێ نەمبەری 2 بدێ، ئەوە نەمبەر 2 فاریزە، نەمبەر 3 بە هەمان شێوە. یان ئەتوانی ئەو فاریزە فاریزانە نەکەی یەکسەر لێرانە ئێمە ئەمانوێ ئەڤەرێجی ئەو دەرسەمان بۆ دەرکە هەتا ئەگاتە دەرسی کۆتایی یەو قوتابیە یەکسەر ئەوها هەڵی ئەبژێری و کەوانەکە داخینەوە. کەواتە ئێستاکانە پێمان ئەڵێ من ئەڤەرێجی B2 تا وەکو H2 بۆ دەراکەم، واتە بۆ قوتابی یەکەم کە ڕۆیەکە دووە لێرانە نووسراوە دوو، ئەنجا لە B2ەوە ئەوە B دەرەجەکەیەتی هەتا وەکو H دەرەجەی ئەو قوتابێمان هەیە، کەواتە لە B2 هەتا وەکو H2 ئەڤەرێجمان بۆ دەرەکە ئینتەر ئەکەین، تەماشا ئەکەین ئەڤەرێجی ئەو قوتابیە یان تێکڕای نمرەکانی 73ەیە. ئەگەر بمانەوێت بۆ هەموو قوتابیەکان دەرکەین، ئێستاکانە ئەگەر چەند قوتابیت هەبوو، 50 قوتابیە، 100 قوتابیە، بەو شێوەیە ئیشارەتەکە هەتا وەکو ئەبێتە ئەو زائیدە ڕەشە ئەنجا ئەیگرین ئەیهێنی نەخوارەوە، تەماشا ئەکەین بۆ هەموو قوتابیەکان ئەڤەرێجمان بۆ دەرکراوە. ئەنجا ئەگەر بمانەوێتن بزانین چەند پۆینت چیان چەند ژمارە دوای فاریزە وەربگرێتن، هەمووی هەڵ ئەبژێرین لێرانە ئەو ئیشارەتانەمان هەیە بەو شێوەیە ئینکریز دێسیمۆڵ دیکریز دێسیمۆڵ. ئێستا ئەوە داگرین زیادی ئەکا، ئەوە داگرین کەمی ئەکاتەوە، بزانە ئەوە کەمی ئەکاتەوە دیکریز دێسیمۆڵ. ئەگەر بمانەوەی هیچ ژمارەیەک پاش پاریزە وەرنەگرێ خۆی بۆمان کورت کاتەوە، ئەوەی لە 5 زیاترە بیخاتە سەری بۆ منە، ئێستا وەست 72.6. ئەگەر بمانەوەی هیچ ژمارەیەک وەرنەگرێتن لە پاش پاریزە بۆمان لەکاتە 73، تەماشایکەنەوە بووە 73 لێرانە. ئەگەر بمانەوێتن چەند ژمارەیەک پاش پاریزە وەربگرێتن بە هەمان شێوە لێرانە بە کەیفۆمان دایانین بۆ منە 2 ژمارە پاش پاریزە وەربگرێتن ئەوە بەو شێوەیە بۆ یەکەین. ئێستاکانە ئەڤەرێجی قوتابیەکانمانە.
اگر بمانوه summation در بکن يعني بزانين كوي درجي قطابي اكتسان ده بون ملي رانا خوي ابو ايبيج ابريجا كان summation مام کرده بلا مثل ليرا اما يكين ليرا مزاين قطابي اكم حز اكات مزاني كوي درجة كاني تسان ده لسر بابلين استاوا صد دو صد سي صد شوار صد بيان صد شوار صد حوصة حوض درسي هي ايبيب زاين استر حوصة تسان دي هناوا summation اكي لوانی یک همان خون منوط من اتوانی کویم کاتو یعنی بون نبلین یک سانه اما کو او او ها کو دا اگری هر یک اگلوانه هل ابجری کو او و یک سانه دا اگری استا او کاتا پیانصد و یانز بز اما لجیاتی اوی همو او کو کردنوانه دا بگرین و یک یک حالی بجرین سمیشن من هیا ایکین فا سمیشن انوسین یک سانه سم حالی بجرین دیرانه اله اتوی چید با سمیشن کم اما امانوی دیرانه و تاوکو ایرانه در سکان همو گواتا لبی دو تاوکو ایج دو با من سمیشن مکاتن کمانه که دا اخین انتر اکین او پینصد و یانزه لزیاتی اوی همو کو دا بگرین یک ستر سمیشن دا بگره بود کو اکاتو هموی به همان شیو اوا اتاو کو کوتای ای بی سمیشنی در ذاتی همو کتابی کن من بو در اکات اوا بابتی سمیشن اگر بیا تو بابتی مینیمم باز بکن یعن مکزیمم استکانا سرطا مکس و تا مکزیمم درجه مابلین کتابیان لچ درسیگ زورتری هنویان مثلا اما بابلین بشه و یکتر ام قطابیان من هیا ام قطابیان من هیا افریجیان من هیا بزانین افریجی کم قطابی ده هموی زیادر یعن بابلین بزانین مکزیمم افریج من چند او مکس بکاره هنین بون اما لیران مکس اکین امیو مکسی او در زانه بزانم لیران علم یکسانه مکس اوانه هل ابجرین هتا ایرا کوانه که دا اخینه و علیه ماکسی آی دو هتا وکو آی یانزد بودر اکم انتر پیمان علیه مکزیمم درزه لنیوان او درزه نیا بریتیه لحفتا و شش پویند سلوسه استا اگر تمشا اکینه و حفتا و سه حفتا و شش پویند سلوسه لیره همانه هی دو مقتابیه تمشا اکینه اوانه تر هیچیان لا هفته و شش پوینت سلوسه گوره تر نیه بوشه وید اگر بمانوه مینیمم در بکن لخواره و ایسه لیرانو سی ماکس لیرانو اگر بمانوه مینیمم در بکن انو سین یک سانه ام آی این مینیمم به همان شیوه لنیوان او قطابیانه اولی جکانیا اولی رانو پیمانو لیه مینیمم درجه اوریج قطابیه که اوریج که 69.57 لیرانه اگر تماشای بکن 69.57 لهموی کم تروانی تر هموی هفته بسروان او درباره مکزیمم و مینیمم و هر وها سمیشنو اوریج که تا استایمه چوار کردار امروکا ورمان گرتوا اوریج سمیشن مکزیمم مینیمم حتی اتوانین مثلا بابلین بو هر یک لدرسکان اوشتانا تطبیق بکن یعنی اگر مویتن قطاب یک بزانم مینیمم درزه که چند ده لیرانه لبران بری اینوسم یک سانا مین درسکانی حلب جیرم و کوانه که داخم علی مینیمم درزه قطاب یکا لدرس یکا که پنزاو سی هیا اگر تمشاکه نیستکانه و درسمان هیا لدرسه کانی ده هاتوا دین انشاءالله زیاتر او مکزیمم و مینیمم و اوشتانه رون اکینه با فنکشنی ایف انشاءالله یعنی بون اما استا ازانین لیرانه طلبه یک پنزا و سی هیا لدرسه یک که کمترین درزه بلان چون وابکین و بابلین لراستی او درسه بو من بونسه او مینیمم یعن مکزیمم او بوشوه انشاءالله حفته کانی ده هاتو یعن بابلین لدرسه کانی ده هاتو بوتان رون اکمو نامه ویدیو کن درش بیاتو انشاءالله تا و کدرسی دهاتو یا بابلین بابتی دهاتو خواهتان نکلو